ئەمە دووەم جارە ئەکەویتە سەر ئەم موناقەشەیە، ئەگەر خۆشت بە عالم ئەزانی، خۆشت پێوایە تەوحیدی حاکمیەت هەڵەیە، فەرموو شوێن دیاریەکەی با موناقەشەیەکی لەسەر بکەین. لە هەر شوێنێک پێت چاکە، لە کەناڵی تەلەفزیۆنەوە، بە سکایپ ئەڵێی، بە لە فەیسبووک ئەڵێی، لە هەر ژوورێکی دەردەشە و پاڵتۆک ئەڵێی، یا بە هەر شێوەیەک بە تەلەفۆن ئەڵێی کە ئەکرێ ئێستا ڕەبت دەکرێن بە یەکەوە عادەتەن. بە هەر شێوەیەکیش بێ مناقەشەی ئەوانەت دەکەمەوە و وەڵامیشت ئەدەمەوە، چونکە ئەمە مەسەلەی تەوحیدی حاکمیەتەکە شتێکی زۆر گەورەیە، کابرا وا بزانێ مەلیکە ئێلیزابێث وەلی ئەمری موسڵمانانە لە بەریتانیا، ئەمە گومڕابوونێکی زۆر گەورەیە، ئەڵێ ئەی یەعنی کاربەدەست؟ ئاخر غەشیم، خۆ ئێمە لێمان نەپرسیوی وەلی ئەمر لە ڕووی زمانەوانیەوە یەعنی چی؟ وەلی یەعنی خاوەن و ئەمریش یەعنی دەسەڵات، تۆ پێمان بڵێ خاوەنی دەسەڵات. ئێمە ئەڵێین وەلی ئەمری موسڵمانان کە بەیعەتی ئەدرێتێ. دکتۆر عەبدولەتیف کە ئەڵێ مەسعود بەرزانی وەلی ئەمری موسڵمانانی کوردە، وەلی ئەمری کوردستانە، یەعنی جائیزە بەیعەتی بدرێتێ، ئەو قەوانینانەی دەری کردوون قەوانینێکی شەرعین. یەعنی مەسعود بەرزانی وەکو عومەری کوڕی عەبدولعەزیز تاکو بەیعەتی بدەینێ. ئاخر ئەمە گومڕاکردنە، ئەمە تەزلیلە، ئەمە چەواشەکارییە. ئەما لەوەی کە ئەڵێی باسی داعش و بە دەردی خۆت ئەڵێی داعش، چونکە من هەر ئەڵێم تەنزیمی دەولە، باسی ئەوە زۆر جاری تریش وەڵامم داوەتەوە و ڕەئی و بۆچوونی خۆمم لەسەر داوە و شتێکی ئیزافیم لەسەری نییە. ئەما نوقتەکانی تر ان شاء اللە هەمووی دوایی دێم وەڵامیان ئەدەمەوە، هەر وەکو وتم کە نووسیومن کردوومن بە 34 نوقتە، بە پشتیوانی خوای پەروەردگار نوقتە بە نوقتەی شی ئەکەمەوە و باسیشی ئەکەمەوە و مەجالێکی باشیشت هەیە جەنابیشت دەتوانی ڕەد لە نوقتە بە نوقتەی بدەیتەوە. خوای گەورە هیدایەتی ئێمەش و ئێوەش بدا، هی منیش و جەنابیشت بدا، خوای گەورە بە نوری خۆی بەرچاومان ڕۆشن کات، دینەکە لە دینەکەی تێمان گەیەنێ، خوای گەورە هەموو موسڵمانان یەک خا، دڵ و دەروونمان یەک خا، لەسەر مەنهەجەکەی کۆمان کاتەوە، ئەو مەنهەجەی کە خوای گەورە فەرموویەتی بە دەستە جەمعی دەستی پێوە بگرن، واعتصموا بحبل اللە جمیعا، نافەرموێ دەست بگرن بە مەنهەجێکەوە کە خۆتان داتانناوە، مەنهەجێک کە خوای گەورە دایناوە کە دینی خوای پەروەردگارە، کە قورئانە، کە حەدیسی پێغەمبەری خوایە علیە الصلوة والسلام. خوای گەورە یارمەتیدەری هەموو لایەکیشمان بێ و خوای گەورە سەلامەت و سەرکەوتوومان کا. اقول قولی هذا واستغفر اللە لی ولکم وجزاکم اللە خیرا.